تیرۆری بەها ئەبولعەتای فەرماندەی ناوچەی باکووری کەرتی غەزە و هەوڵدان بۆ تیرۆری ئەکرەم ئاجووری سەرکردەی بزوتنەوەی جیهادی ئیسلامی لە دیمەشق بە هەنگاوێکی تری گەورەی ئاڵۆزکردنی دۆخی نێوان قەوارەی زایۆنی و لایەنە بەرهەڵستکارە فەڵەستینیەکان دەژمێردرێت. گەرچی بنیامین ناتانیاهۆی سەرۆکوەزیرانی ئیسرائیل لە کۆنفرانسە ڕۆژنامەوانیەکەی لەسەر تیرۆرەکە ڕایگەیاند کە ئەوان نایانەوێت دۆخەکە ئاڵۆزتر بکەن، بەڵام ئامادەی ئەوەشن. بەڵام لە ڕاستیدا فەڵەستینیەکان بڕوایان وایە کە ناوبراو بۆ خۆڕزگارکردن لەو دۆسیە ئابڕووبەری کە لە دادگا هەیەتی و بەهۆی ئەو شکستەی لە هەڵبژارنە پەرلەمانیەکەی ئەم دوایەی تووشی بووە بەیاریکردن بە خوێنی فەڵەستینیەکان دەیەوێت بۆ ماوەیەکی تریش درێژە بە تەمەنی سیاسی خۆی بدات. لەو دوو هەڵبژارنە پەرلەمانی کە ئەمساڵ لە ئیسرائیل بەڕێوە چوون، ئەوەی کە جێگەی سەرنج بوو هەموو لایەن و کەسایەتیە زایۆنیەکان بۆ کەمپینەکانیان لەو خاڵەدا کۆدەنگ بوون کە تا چەند دەتوانیوانە فەڵەستینیەکان بکوژن و ماڵیان بڕوخێن و زەویەکانیان داگیر بکەن. بۆیە هەر لەو کاتەوە چاوەڕوان دەکرا سوپای ئیسرائیل لە دژی کەرتی غەزە کردەیەکی فراوانی سەربازی ئەنجام بدات، بە تایبەتی لە دوای ئەو پشتیوانیە گەورەی ئیدارەی دۆناڵد ترامپ بۆ حکوومەتە ڕاستڕەوەکەی ناتانیاهۆ دەری بڕیوە و قودسی وەکو پایتەختی ئەو قەوارەیە ناسیوە و ناوچەی داگیرکراوی جۆلانیشی وەکو بەشێک لەو قەوارەیە بە فەرمی ناسیوە. ئەو سیناریۆی ناتانیاهۆ میدیای لایەنگری لە ئیسرائیل لە دوای تیرۆری ئەبولعەتاوە بەڕێوەی دەبن ئەوەیە کە دەیانەوێت یەکڕیزی نێوان لایەنە فەڵەستینیەکان تێک بدەن، بەوەی گوایە لە نێوان جیهادی ئیسلامی و بزوتنەوەی حەماسدا گیر و گرفت هەیە. بەوتەی ئەوان حەماس پابەندە بە ڕێکەوتنی هێورکردنەوەی دۆخەکەەوە، بەڵام جیهادی ئیسلامی پابەند نییە. بەڵام لە دوای تیرۆرەکەەوە لایەنە بەرهەڵستکارە فەڵەستینیەکانی کەرتی غەزە کۆبوونەوە و ڕاگەیەنراوێکیان بڵاو کردەوە کە ئاماژەیان بۆ داوە هەموو پێکە وەڵامی قەوارەی زایۆنی دەدەنەوە. شێوە و قەبارەی وەڵامەکەش باڵە سەربازیەکان دیاری دەکەن. پێویستە وەڵامەکەش لە ئاستی گەورەی تاوانەکەدا بێت و ڕێگری لە دووبارەکردنەوەی بگیرێت. ڕاستەوخۆ لە دوای تیرۆری ئەبولعەتا سریەکانی قودسی باڵی سەربازی جیهادی ئیسلامی و لایەنە بەرهەڵستکارە فەڵەستینیەکانی تر چەندین ڕێژەنەی موشەیان ئاراستەی ئیسرائیل کرد کە بە پێی هەواڵی کەناڵی 12 ئیسرائیلی 4 کەس بریندار بوون و لە شارۆچکەی سیدیرۆتی جوولەکەکانیش کارگەیەک بەرکەوتووە و ئاگری تێبەر بووە. الشهيد المجاهد البطل الفذ خالید ئەلبەتشی سەرکردەی جیهادی ئیسلامی لە مەراسیمی بە خاکسپاردنی ئەبولعەتا ڕایگەیاند کە جگە لە ڕوبەڕووبوونەوەی دوژمنکاریەکانی ئیسرائیل چارەیەکی ترمان نییە. باڵی سەربازی جیهادی ئیسلامیش ڕایگەیاند کە وەڵامەکەیان بێسنوور دەبێت.